کە پیان وتی سەرەتا بووم ئیڤێنتە بەشداری چێستێکە هەبوو چۆن بە دەنگی واتێ؟ بەڵێ، بەڕاستی من ئەوەی کە هەموو ڕۆژێک هەموو کاتێک ئەبینم کوردستان بەرەو پێشی ئەڕوات لە شتێکدا بڵم ینی وەکو شتێک زۆر زۆر تایبێت خۆشحاڵ دەبم دەتوانم بەپرسێت تێزانم بپرسم چۆن بوو لەگەڵ خاتوهۆنیە بڕیاریا کە دوێت بکەیت؟ خاتوهۆنیە دەنگێکی زۆر خۆشی هەیە وا بەڕاستیش ئێمە گۆرانی وتن ینی دەنگ ئەبێت دەنگی هەبێ سالیشی جوانە خاتوونێکی بەڕێزە شڤان پێی بڵێ بڵە کێشە لەگە سۆرای مام ئیسماعیل چییە؟ کاگاریاس کێشە لەگە سۆرای مام ئیسماعیل چییە؟ کێشەم؟ کێشەکەم ئەوەیەکە زیادە لە حەد خۆشم ئەوێت جوانە وەڵامی کیەیت و من داوای لێ بردەم کاگاریاس من داوای لێ بردنەکەم بڵە بەناوی سۆرای مام ئیسماعیل تۆ بیتۆزێک بێنە تۆ تکایە چاو زیادە لە حەد خۆشەویستی هەموو کات دووری دێنێت پێی بڵێ یەک عربانە ئای لاڤ یو ئای لاڤ یو تر پێشنی تۆ بۆ ئەم مەراسیمە چۆنە؟ مەراسمێکی زۆر زۆر جوانە، ئیڤێنتێکی زۆر زۆر جوانە و زۆر زۆر جوانە لە کوردستان شتێکی وا بکاتن چونکە هیچمان ناخست نییە لە دەوڵەتە ویتکان لێ گەڕایتەوە کوردستان؟ دوو ڕۆژ پێش ئێستا بەخێر بێتەوە دەستخۆ سپاس زۆر سپاست دەکەم زۆر لە دووشە ڕەنگینەوانە تا هەولێر بەخێر بێت گەلە گەلێک سپاس کاک شەبان چی هاتووی بۆ ئێرە بانگێش کراوی؟ بەگی گۆڕانی بێژێک هەژی ئامادەمە کۆڤرکە پسترانێکێ هەژی سرانی نوێ ئامادەیە؟ وڵاهی یەتنی یپڕێکێڤە مەنابێت جارێ بێژین هەر سترانەدە پێک بەژین دێ هەستێک هەیە کە بۆ یەکەم جان بانگێش کراوی بۆ مەراسیمی شاجوانی کوردستان بۆ ساڵی 2019 ڕاستی ئەڤرکەس گەلێک کەیف خۆشم کو ئەڤرکەلڤێری ئامادە بووین هەستەکە گەلێکی خۆشە چەند گۆرانی پێشکەشەکەی لەوێ؟ وا بزانم یەک گۆرانی تەسەوری ناکرد کە ڕۆژێک بانگێش بکری بۆ مەراسیمێکی ئاوا گۆرانیەک بۆ میس کوردستان گۆرانیەک بۆ شاژوانی کوردستان ئامادە بکەین؟ ئیشڵا دێ بەلگێ خۆبەرە بکەین بۆ جارە بێت ئیشەڵا شتێکی نی بەلگێ چێکەین جارە بێت.